لەگەڵ زیادبوونی تەمەن بە تایبەتی لە سەروی تەمەنی 40 ساڵیەوە دەبینین بە ناچاری چاویلکە دەبێتە هاوڕێی زۆرێک لە هاوڵاتیان. ئەمەش لەبەر ئەوەی لەگەڵ زیادبوونی تەمەندا هەندێک گرفت و نەخۆشی لە چاودا دروست دەبێت. لەم بەرنامێدا باز لەو حاڵەت و نەخۆشیانەی چاو دەکەین کە بەهۆی تەمەنەوە لەگەڵ زیادبوونی تەمەندا دروست دەبن. هەروەها باسی دەکەین ئایا ئێمەی هاوڵاتی هەر لە گەنجیەوە لە سەرەتای تەمەنەوە چی بکەین تاوەکو خۆمان بپارێزین لەو نەخۆشی و حاڵەتانە. هەروەها چی بکەین ئەگەر هات و تەمەنمان زیادی کرد درەنگتر تووشی نەخۆشیەکانی چاو ببین و شەوێکی تەندروست چاومان پەروەردە بکەین. کاتێک چاو سەیری وێنەیەک دەکات، تیشکەکانی ڕووناکی تێپەڕ دەبێت بە سەنتەری پێشەوەی چاو بیلبیلە و هاوێنەی پشتەوەی بیلبیلەی چاو، پاشان دەگاتە تۆڕەی چاو. تۆڕەی چاو ناوپۆشی بەشی پشتەوەی چاوی کردووە و سەنتەرێکی هەیە. لەو سەنتەرەدا وێنەکە دەبینرێت. بەهۆی نەخۆشیەکانی چاوەوە کێشە لە یەکێک لەو بەشانی چاو یاخود لە یەکێک لە ڕێگاکانی پرۆسەکەدا دروست دەبێت. بەمەش پرۆسەکە پەکی دەکەوێت و بینین لاواز دەکات. بە پێی ئامارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، لە جیهاندا 1300 میلیۆن کەس گرفتی بینینیان هەیە بەهۆی نەخۆشیەکانی چاوەوە. نزیکەی 270 میلیۆن کەس لاوازبوونی چاویان هەیە لە ئاستێکی مەترسیداردا. نزیکەی 36 میلیۆن کەس لە جیهاندا بەهۆی نەخۆشیەکانی چاوەوە بیناییان لەدەستداوە. ڕێکخراوی تەندروستی جیهانی باز لەوە دەکات لە سەدا 80 ئەو گرفتانی چاو کە دەبنە هۆی لەدەستدانی بینایی دەتوانرێت خۆمانی لێ بپارێزیت. زۆرینەی ئەو کەسانەی کە کێشەی بینینیان بۆ دروست بووە تەمەنیان لە سەرووی 50 ساڵەوەیە، واتە پیری دەبێتە هۆی خراپتر بوونی کێشەکانی بینین و سەرهەڵدانی چەندین گرفتی بینین. وەک وزمان ئەو گرفتانی کە تووشی چاو ئەبن زیاتر لەگەڵ تەمەندا زیادەوێ، واتە کەسێک کە تەمەنی دەچێتە سەرووی 40 ساڵ بەرەو 50 ساڵ و سەرتر کێشەی چاوی بۆ دروست ئەبێ. ئێستا ئێمە پێمان خۆشە چەند هاوڵاتیەک وەربگرین کە تەمەنیان لە سەرووی 40 ساڵەوەیە، تاوەکو بزانین ئایا چ گرفتێکی تەندروستیان هەیە. مامێکیان سڵاوت لێ بێ. علیکە سەلام و سەرچاو. تەمەنت چەندە؟ تەمەنم دەوری 70 ساڵە. تەمەن درێژ بی ئینشاءەڵڵا. بۆ سەردانی کردنی دکتۆری چاو هاتووی؟ بەڵێ. زۆر باشە. چ کێشەیەکی هەیە چاوت؟ چاوم گۆشتی زیایی بوو. گۆشتی زیا هەر بە وریاسی ئەو گۆشتە زیا لە کنی چاومانە بێ لە مانێ دروستە بێ. خوا لەەوە ڕەحمی فێکردوین ئەو مانەیە. زۆر باشە. جگە لە گۆشتی زیادەکە هیچ کێشەیەکی تر لە چاوتا هەیە؟ ئاوی سپیشی بوو. ئاوی بەز ئەوە دوسێ مانگە ئەمەلیاتم کردو ئاوە سپیەکە. کام چاوایانت ئاوی سپی هەبوو؟ ئەمەیان. زۆر باشە. ئاوە سپیەکە چ کێشەیەکی بۆ دروست کرد بووی؟ کس دەبێت چاو و دوای ئەوە فترەیە بەسەریا بڕوات ئەبێ بە ئاوی ڕشتر لێ ئەبێتەوە. چۆن ئەڵێ لە دژۆردنە بیتەوە دەکوێرە بیت؟ تەمەن درێژ بی ئینشاءەڵڵا. جگە لەو ئاوە سپیە بڵێن هیچ کێشەیەکی تر لە چاوتا نەبوو؟ نەوەڵا بەس ئەو گۆشتە زیانە لە کنی چاو دروستە بێ بۆ سەر ڕەشێنەی چاوت. زۆر باشە. ماوەی چەندێک بوو ئاوی سپی لە چاوت دروست بوو؟ واتە تۆ تەمەنت ئێستا 75؟ 70 ساڵە. ماوەی چەندێکە ئاوی سپید هەبوو دواتر نەشتەرگەریت بۆ کرد؟ دەوری 10 ساڵە بوو. چی گرفتێکت هەیە؟ چاوت مشکلی چییە؟ چاوم کێشەی نزیک بینی هەیە، لە نزیکەوە نابینم. یعنی زۆر شتەکان یعنی زۆر بەتەڵق دەیبینم. ئەگەر زۆر دووری نەکەمەوە نایبینم. واتە ئەم لاپەڕەی ئەگەر بیتە دەستی من، ئەگەر ئاوها لە نزیکەوە بیگری سە من ئەتوانم ئاوها بیخوێنمەوە. پشکنین بە کۆمپیوتەر. تۆ ناتوانین لە نزیکەوە بیخوێنیتەوە؟ ئەگەر ئێستا بەبێ چاویلکە لە چه دووریەکەوە ئەتوانی بیخوێنیتەوە؟ بەبێ چاویلکە لە دووریەکی تەقریبەن 80 سانتیمەتری ئەو جار ئەتوانم بیخوێنمەوە. بەڵێ بە دڵنیاییەوە ئەمە لەگەڵ تەمەنا زیاترەکە. تۆ لە کەیەوە ئەم حاڵەتە توش بووە؟ من نزیکەی 4 ساڵە. ئەتوانی پێمان بڵێ تەمەنت چەندە؟ تەمەنم 50 ساڵە. واتە لە تەمەنی 46 ساڵیەوە ئەم حاڵەتت بۆ دروست بووە؟ تەخریبەن. وەکو چارەسەر چیان بۆ داناوی؟ چی بەکارهێنی؟ تا ئێستا هیچ چارەسەرێکی پزیشکی نییە، تەنها عینەکە. بۆ لای دکتۆری چاو هاتووی؟ بەڵێ. کێشە چییە؟ چ کێشەیەکی چاوت هەیە؟ چاوم نابینێ. یعنی هەر نابینێ یاخود کز بووە؟ هەر نابینێ. بەڵێ. ئەمەشم شتێوە لە سەرێڵی پوڵەکەیە. دکتۆرەکان چیت پێی ئەڵێن؟ ناڵێن کێشەکەی چی ئاوی سپیە، نزیکبینیە، دووربینیە یا خود ئاوی ڕەشە؟ چ کێشەیەکت هەیە؟ ئاوی ئەمانم هەر نابینێ تاوەکی نیقە پاتە. بەڵێ. ئەمەشانم دکتۆر ئەڵێ ئاوی سپیە.
زور باشه واته چاوی راستت اوی سپی هيا تا استانه شترګرید بونه کردوا نه والله بود نه کردوا نه زور باشه تمنه چنا 50 50 سالی بله چاوم کسا ما وګلمو پښه احسن کړ وتی تی افرانیت بلهم اساس تا کم تمنه پراندو دوباره هاتمه تو بسرځان کړم زور باشه لکه و هستت بو کیشه له چاوت کردو یعنی فحسی چاوت کړ وتی ان دابزی و یا چی من البوم اوکی شیم بود روز بو بلام اوکات حزم لینا بو وتم نایکم بلام کف حزم کرد یعنی بالا چاود کزا بو یان کردم یعنی کیم بو کردم تی انتی پرانی بلام تیم نپراندو دوباره هاتم تو بلای دکتر هند جار راسته باس من لوا کرد که بهوی تمنه و نخوش کانی چاود زیاده کن و کاملا نخوشی درست بیله چاود بلام هند جار نخوش اگنچه گنجیش بی بلام کیشه گل چاوی داد روز بی آیا کسبونی چاو بی یا خود گرفتکانی دیکه بیت برنامه تندرستی با سپانسری نخوشخانه بخشین دکتور سناریا زیاد سپاری نخوشیکان و نشترگری چاو باسی بشکانی چاو من بودکاتو نخوشیکانی هر بشک من بروندکاتو کل گل پیری دار رو ددن دکتور جان سپاس با آماده بودند. سپاس بجید. سرتا پی من خوشه. تنها با وی حوالاتیانش آگاه دار بن. بشکانی چاو بشوی کی گشتی لسر میانه. اگر با من روم کی تو بشوی کی ساده تابزاین بشکانی چاو چیا؟ و او گرفته تن دروسیانی که به هوی تمنه و لچاو دروس دبن چین اگر با کرتی با من باس بکیت. بله چاو اندامشی گرینگی سیاری لشی مروه. لراستیا چاو بشکل دمر بشکل بینین و لمشکی بلن و مشکا. زیاتر چمپک هاته که هر بشی لچاو ایشی خوی اکه بون مونه گلنه چاو من هیا، پیلوی چاو من هیا، لنسی چاو و تا هاوینه چاو دکتور جان ام سپیه چی پیلوی؟ اما گلنه چاو گلنه چاو که بشی که زور شفاف یعنی بشی که رونه که اما بشی که زور گرنگ بینین بهای گلنه ویا و دوم فاکتور بابینین لنسی چاو هاونی چاو کامش به همان شوا اندامی که زور زور رونه للاشا لگل لدگمونی مروفا لگل تمنه برا برا لیالا بی و سیم اندام بابینین چیا طوری چاو طوری چاو ناپوشی چاو لناوا بلین طبقه که هستیاره هموی پیکاتو لخانه دمر که به درجایی او دماری چاو درست کن که بشکل میشک برو میشک اچه واتا کتایی رتینا اوی شب کتایی شبکی چاو دماری چاو دماری چاوی درست که او زرده دماری چاو دمارکه بله برو میشک اچه که اما بشکل ببینین طوری چاو گلینه چاو لگل لنسی چاو اما نسور سی اندامی زور گرنگن گلینه چاو طبعا زور جار اما پیست زور زور روم به با اوی که انسان برونی شد ببینه هنه جار با اوی تمنه و هیچ کلا نخوشکانی باوی زور تمن که املامی باوتره پیش نخوش قرسکان شکی چاو چون که توانه دردانی فرمیسکی چاو کمه بیتوا بهوی تمنه و وای لکه طبقه فرمیسک طبقه که فرمیسک همو گلینی چاو ناپوشی چاوی کردوا ام طبقه فرمیسکا وشکا بیتوا وای لکه چاو لیل به بینینی رون نابه که بهوی اوی که کمبونوی رجینی فرمیسک لگلانکانی چاو بهوی تمنه و زور باشه دکتور یعنی نخوشکا چی نشانه که تریا به لکه تیکا چای وشکا هست به زبری چاو که هست که شتی تیا وکو بلشتی که زبر به سربونوی چای بردوامی زور جا چاوکا آوکا اما وکو میکانیزمی که دفاع یعنی جسم انسان دفاع لخوی قربو کردنوی او شکی اکا بای که فرمیسکی چاو زور ارجه طبعا تعویزی ناکات او زور جار او علاجی تایبتی پیوستا هر وها گلینش زور جار بهای تمنه و توشی تانه ابه متابت لوانی که زور برهتاو زور ایشان لبره تا و بد رجای تمنیان زور لدره و بون حتی و زور لیاون تانی چاویان درسته بید یا خود بهای ترو برکوتنه و توشی تانی گلین ابن ام طبقه شوشیه ام طبقه هستیاره لیالی تی اکوه وای لیکاش تکان بل یالی ابینه زور جار اکراو بشوی علاج یکم شد او بودوام لنسی چاو لنسی چاو ام بش هستیاره هاوینی چاو شوی تقریبا دکتور هلکیه شوی که هلکیه تقریبا اما لگال دایگبونا رونا و لگال تمنا برا برا لیلی تی اکوه کما پیوتری آوی سپی چاو
وقت آبی سپیچاو توشی لنسی چاو بی توشی ام هاونه توشی ام هاونه آبی لیام بونه که وای لکا تیش بابلاوی اجتا سر گاتا سر طوری چاو کیو رسم کان بلالی آبی نکو وای لپشتی شوشه کی تم شوشه کی اگر مثلا شوشه کت تم کات هست که لپش توش تکان لیلا و کوچون لذتان سیدره و آکین ناو گرم به باوشی وای هست که لیلا اما چاره سرکی طبعا به های تمنو چاره سری کوتای من برکی اوی که نشترگری پیست املا سی چاو لاب بره بنشترگری شوازی زور بو جاران به شوی تقل اکرا استا او شوازی تازه هیا لابردنی لنسکا لرگی فتحی کی بچوکا و او پیو تری فایکو طریقی تازه عملیاتا ببی تقل چاوکا ناکریتا و تنها او او سپی صحب کریو لشونی او عدا سدا انره او عدسه عدسه هي صناعيه د سكردا لشوني ام لنصدا انري باشتري شوني ايرايا ويكا تشكا كان بيك ساني بغا تسرطوري تشاو بلا وات ايشي ها وينك او ويكا تشكا كان كو اكا كو اكا تو اي خاطر سرطوري تشاو بلا ليش كان خوشا كان تري كبهي تمنى تشان ابي بريز بايوبيا ام هاويني تشاو لناو مجموعه ماسلكيا تشونل تشاسباوا اما سلكا وردانا توانای بینینی انسان با مروف زیاد که با بینین با نزیک زیاد که لبرو. به های گریش بودن آقای دکتر؟ به های بلند کنترکشن و ریلکسیشن. یعنی به های ایشی اما مسئول کنه چیا؟ املا نسی چاو شکلی آگاره. کاتب تو سری نزیک کی؟ اما مسئول کنه گریش ابن. ام هاونی چاو قوقز ابی زیادتر. که قوقز بو توانای بینین نزیک تزور بی. هر کاتب سی دور اکید اما مسئول کنه خواب نوا. لین سکا شیوکی خوی آسایی اگر تو اتر اینجا بینید با دور رکبه تو با های تمنوا اما سلکان سستیتی اکبه بله ما سلکانی دوری هاوینا بله بله ما سلکان سستا بن توانای گرجبونی نیا لبرو ام هاوینا نا توانای بشی خوقزی جاران با کچو مثلا تمنی بی سالی توانای زوره و جوانیش تر نزیکا کان ابینیا بله هم هر کات ما سلکان سست بو بطیبتی امنا دو اچل سال رو ایا او هاونه توانای بینینی نزیکی نامنه چکو خوق زکی با دروس نابه و تا او حالتی که چی تر نخوش کنه توانی شیب بشوینه اما پیوتری پریز بایوپیا هنه نخوش هیا درنگ دروستی اکا مثلا هیا عمری 45 ساله 45 ساله تایسا کشی بینینی نزیکی نبوا ایتر او نعمت الاخوا مثلا تو اشتکان ابینی کشی نمراسو کانی جاری چالاکن توانای گرش بونیان هیا مالام هنه نخوش هیا نقل 8 35 36 38 ساله و توانای بینینی نزیکی کما بیتوا ماسو کانی زو سسته به لبر او اما پیستی با چاره سر هر چن زو چاره سر بکری باشتره و ام پروسه بردام و بیل اگل تمنه يعني كتو تشالكي بو امسي معناها وني كيت الام تشالكي تشاي را اغري لو استو كستر نابي تشاوي نخير تشاي كستر ابي بو استقال لو تشدوي صالك بو اغوري بها مان شيوا بفي فحسي تشاوا كرنغ رقمي تشالكي بو زياكي بي وندي بو ونيك او تشالكي لا تشاو كد بيان چونك ام بروسي هي تمنا لا غلطه مانا هر دا ابزي تو تشالكو كد بيانك نو كد بي او تواني بينيني هر كم ابيتو بو نزيك بو استقال صالانا شالكي بو تازه كي تو تشك تواني بينك كي كم ترابت ولا غلطه منا بله ما بو مسلي بريز بها بياكا بله زور باش شنو خوشي كي تر بهوي تمنى واغونج روب دال تشاوا ياخد زياد بكا ما ترسي بله يشك لان خوشا كاين تري بهوي تمنى وبرزبوني في شاري تشاوا زختي تشاو زختي تشاو لراسي بهوي تشي ودروس تبيت انا تشاوا الم بشا الم بشا الی رش لی شوشی چاو هیا، الان بش بشش لی کی آوی هیا، هر وقت آوی کرونا، اما آوی چاو دورانه که باشه، هر گاه تکچو الی فشاری کریابلی فشاری چاو که برز بته و سرانی ام آو لناو تو لناو حجری چاو تیک اتی ضغط کبرز اکاتا و ضغطی چاو برز اکاتا و امن خوشی بکر دیشی که آوی رشی چاو، حتی گل کوما بله که ما آوی رشی چاوا، اما جعل آوی سپی، به های تکچونی سوری آ ولی ناو چاوا، اما وایلی که دماری چاو عزتی ببی، هست که تفشاری چاو برز بی، دماری چاو عزتی بیگا، لجیر او فشارا، دماری چاو ل ناو چه، ل دس اچه، خانه کانی برا برا کم بیتوا، وایلی نخوش که مودای بینینی کم بیتوا. يعني توانای بینینی سنتری هی جاری بله مشت کان ل اطراف آن نبینه. اول که پیوسته ویژوال فیل. بله بله ویژوال فیل صاحی با صریب. طبعا امش بهمون خوشک صریب چهل سال پیوسته چکی آوی رشو آوی سپیپ که. به هر کسی یک تمنی صریب چهل سال بو پیوسته. بله. بو ام دو نخوش زور با. زختی چاو بگری و فحصی آوی سپیپ که.
اما جگلوی که زور جار آوی رش آوی سپی امانه بزگ ما کش هیا یعنی هر سرطای رایگ بونی مروف لوانه بزگ ما که آوی سپی هبه رنگ آوی رشی هبه بلام آیا که زیتر لگل تمن رؤیا زیتر امیانه که بخوای تمن رؤیا آو رشکا دماری چاو لناو اچیو سسته به امش مودای بینینی اطرافی کمکاتوا اگر به تو کنترول نبه روش با روش شارك زياتر بيه وإلي دمارك هرب طواتي لنا وقتي أو كاتا شاوكا لواتي آزاريش بياكا ورنجا بنيني دهاب ونا قريتها وعن بلين هدفي أمان دي شارة سر لعلاج شيا أو كاتو نيلي ألف شارة أو نبرز بي أو دمارة بكجي هدفي تو لعلاج أوي رش فرسني دماري شاوا وإلي دمارك لنا وقتي شكا دماري شاو بلنا وشوني هم خاني شي نا قريتها يعني دروس نابته وخانة كاني یک جور کلا ناو چوی تر نگره توا باشه کتری گرینگی چاو که بهای تمنا توشی نخوشی ابی زود جار توری چاوا توری چاو لراستی لچن طبقه یک پیک هاتوا لزی که حفظ طبقه امانا توری چاو ناو پوشی چاوا کما باشه که هستیاری بینینا هموی دمارا بهای تمنا و زور جار یا خود زور جار بهای جگره کشانه و توشی پلا ابی توری چاو پلا کان زیادتر لسر منطقه سنتری توری چاوکه اما منطقه توری چاو سنتره که پیوتری ماکولا اما سنتری بینینه یعنی که توسی زلامک اکید سنتری دموچاوی اما منطقه مسئوله لبینین اما نش اماش دماری چاوکه باشه کلمیشک اما مسئوله لسر بینینی اطراف هش کاتی ام پلانه لرا دروز بو توانه بینین کما کاتوا باشه پلا کان زوج جلب دوی کات توری چاک تنک آبیتام. طبعا ام حالتا ترسیده کی اتوینیا. لگال تمنا رو آیا. هم بله. بله. اسای رو آیا. آپلا نبینیم که مکاتو علاجینیا لاناتیه. بلام زور جر. یعنی رنمایم بون خوشکان چی حل سرتا لایف استایل خوی و رابینه که جگرکیشان نکات ریاضی تندروست کارورزشی باش کار روزانه و خوردنی میو سوزکانش زور گرینگا چکاتوری چاو مجموعه مواد لیوتین زانثین امانه هن که یارمتی چون ال میتابولیزمی ایشی کاری توری رتنا اکن پیست اما یعنی دائما سپورت کی هبه و بوی زور جر اما علاج هم بدانه بشه مالتی ویتامین ام حبانه هیا که یارمتی توری چاو که ایا بلام طبعا خویل اصلا لبدایه توا ام لایفستایل خوی وادانه که او پلانه پیش اوی تمن کات او حالت دروز بله. اما زاتر با پرستن او رنانی که باز فکر جبه جبه ورزشی باش بکات روزانه متابعه زختی چاو امانه بکات بو شویا خانه تندروس با اکیدی زور سودی ها با طوری چاو امن خوشا تمنی سرو 80 ساله هاتوا سردانی پزیشکی پسپاری چاوب کرد. امستا وگ نمونه یک دی بین جورا و لگل پزیشک پسپارکا شکینکانی چاوی بوده که تا بزنین آیا چند گرفتی چاوی بود روز بود. زور باشه. اینجا بزنه اما عمل چاوکا؟ بله بله. بزنه استا طبعا قلنا بس بس ما فحسب وكين بس استفادي لك يقول شي حد لينيا عملياته تفكر شي اوه جاء مصرع ام نخوشی که هاتو دلای جنابت کشکی چیه و آیا یکی که لو کشانی که لگل تمن از یاد دکاتو پیوندی به تمن و هیا؟ بله بگو من یکی که لحالتا کانی ترکه توشی نخوش ابید بهای تمن و دکوتینی پیالوی چاوا بهای کشانی پیستکوا پیالوی سروا یا پیالوی سروا زیادتر و پیالوی خوارش با من شو جور دکوتنی کتیره بلام اوی که زور باو بی اینجا اما وایلی که که برژانگی چاوی بچقی با نو به گلینی چاوی یا نخوشکه عزیتا دائما اشتکا هستکا اشتکی رقی تیا لناو چاوی یا زبریه که ناو چاوی هیا بگو من چرا سری اوید چوکا اما مضاعفاتی تر دروستکا اگر بیتو ام برژانگانا و بردوامی بچقیت بسر گلینی یا چه مضاعفاتی زیادت دروستکا اگر بیتو وی وشکی چاو وشکی چاو و گلینه که زماره که روشاوی دروستکا رنگ بیتو دروزبونی برین لسر گلینی چاوی امش طبعا مینین که مکاتوا شما قدانه؟ طبعاً أجر بيشنا كتصوير كم شو كأما يعني كاستقي واضحة كشون هو الثمن وداك وتوا
وەکبینیتان ئەم نەخۆشە لەبەر ئەوەی تەمەنی کردووە یەکێک لەو گرفتانی بۆی دروست بووە داکەوتنی پێڵووی چاوە وەک دکتۆرە سەناریا باسی کرد بەهۆی ئەمەشەوە هەندێجار برژانگەکانی ئەچەقێت بە گلێنەی چاوی یا بە بەشەکانی تری کە گرفتی تەندروستی بۆ دروست دەکا ئێستا موو لە چاویدایە وەک دەبینین دکتۆرە سەناریا لە ژێر جیهازەکەدا مووەکانی بۆلا دەبات بێگومان شێوازی تری چارەسەر هەیە بۆم حاڵەتانە ئەوش بە کەوی وەکو سوتاندنی ڕەگی مووەکان بۆ ئەوی کە دووبارە دروست نەبێتەوە بەو شێوەش بەڵێ بەڵێ و ڕێگایەک تری چارەسەر بوو ئەمە پێکاتۆ لە نەشتەرگەری بەوەی کە وەکو نەشتەرگەریکی جوانکاری وایە تەقریبەن پێڵەکەی بۆ بەرزەکەیتەوە پێسەزیایەکەی بۆ ینی لابردنی پێسەزیایی چاوی و بەرزکردنەوەی پێڵۆکەی کە بەهۆی تەمەنەوە ئەو کشاوە تر بۆ شێوەیە نەجاتی ئەبێ لەو داکەوتنە بۆ هەتا هەتا چارەسەری یەک جارێکی ئەم حاڵەتە لە نەشتەرگەری پێڵووی چاو بۆ بەرزکردنەوەی پێڵۆکەی وەی کەوە ئەو برژانگانە ئیتر هەرگیز نەتەقێ بە گلێنەکەیە ئێستا زۆر باش بیت تاو هەمیم لابرد وەک بینیتان ئەم نەخۆشە کە تەمەنی نزیکەی 83 ساڵ دەبێ وەرمانگرت کە هاتە ژوورەوە بەلای دکتۆرە ئەو پشکنینانی کە پێویست بوو بۆی بکات و ئەو پرسیارانەی کە پێویست بوو لێی کرد با بزانین ئایا ئەم نەخۆشە لەم تەمەنەدا بەهۆی تەمەن و نەخۆشیە درێژخایەنەکانەوە چەند گرفتی چاوی هەبووە دکتۆر گیان ئەگەر پێمان بڵێ بە کورتی لە چاوی ئەم نەخۆشەدا چەند گرفت هەبوو و ئایا ئەمانە پێویستیان بە چی و جەناب چی بووکەی لە کۆتایی پشکنینەکانە کە ئەنجام درابۆم نەخۆشە زۆربەی زۆی ڕێکۆر دەکەین ئاستی بینینی بۆ دوور بۆ نزیک دەرکەوت کە تەنها دابەزینی چاوی هەیە بەهۆی تەمەنەوە کامش ئاسایە تووشی بۆ و ئەوەشیان بە چالکە چارەسەر بۆ کرا و پێویستی تەبان بە متابعەیە هەموو ساڵی جارێک چاو زیاتر دائبەزێت بەهۆی تەمەنەوە پێویستە ساڵی جارێک فەحسی بینین بکا بۆ نزیک و شش مانگجارێکش فەحسی بینین بۆ دوور چونکە لە هەموو شش مانگجارێ احتیمالیەتی ئاوی سپی ئاوی ڕەش ئەمانە بێ متابعە بکرێ لەگەڵ تەمەنە هەردووکی زیە ئەکا ئەگەر بێت و نەخۆشەکە نەخۆشی درێژخانی هەبێ زیاتر وەکو شەکرەوانە پێویستە سێ مانگجارە پشکینی ئاوی سپی و ئاوی ڕەشی چاو بکا هەروەها فشاری چاو گرتنی زەختی چاو لەدوای 40 ساڵ و هەموو نەخۆشیە گرنگە باشە ئەو چارەسەرانی کە پێویست بێ بۆمان داناوە و پێویستی بە متابعەشە بۆیە تەسیری درەگەکان بزانی چۆن ئیسپادی لێ کردووە و تا چەنەکان هێ نەخۆشیە درێژخانە وەکو وشکی چاو بە تایبەتی ئەمان لەگەڵ تەمەنە توانای ڕشتنی فرمێسکیان کەمە بێتەوە چاویان بە بەردەوامی زبرێکی تایە ڕێژەی فرمێسکی کەمە ئەمەش وایان لێکا چاویان قورز بێ دایم هەست بەڵێڵی بکەن درای ئای بڵێ پێویستەکان زۆر کات ئەمە فرمێ قەتراتی فرمێسک بەکاربێنێت تەحویزی ئەو وشکی چاوە بکاتەوە چونکە ئەمە یعنی پرۆسەیەکە ناگەڕێتەوە بۆی تەمەنەوە توانای دەدانی فرمێسکی کەم بۆتەوە لەبەرەوە تۆ پێویستەکە دائمە تەحویز بکەیتەوە بۆ قەتراتانە و ئیسپادەشی لێکە چاوی نەرمەکە سوربوونەوەی نامێنێ گرەی نامێنێ ئاوکردنی چاوی نامێنێ شەش مانگجارێک فەحسی بینین ئەکا بۆ دوور و بۆ نزیکیش بۆیە بزانی ئەگەر هەچ گۆڕانکارێک ڕوویا بێ لە ئاوە سپێکە چکە بە نەتیجەوە پێویستی بە نەشتەرگەری ئەبێ بەو شێوە زۆر باشە تۆرە گیان واتە بە شێوەیەکی کورد نەخۆشەکە دابەزینی پێڵووی چاوی هەبوو داکەوتن لە ئەوە کە مووەکان دەچەقێتە گلێنی بە هەمان شێوە ئاوی چاوی چەپی ئاوی سپی هەبوو بەڵێ چاودابەزین بۆ نزیک بۆ نزیک شەیەتی بەهۆی تەمەنەوە بە ئەکیدی بەڵام فشاری چاوی نییە فشاری چاوی تەبیعی بوو هەروەها ئاوی ڕەشی چاوی نییە و هەروەها شەبەکەی چاویشی نۆرمال بوو یعنی تۆڕی چاوی بەهۆی تەمەنەوە گۆڕانکاری ڕووی نەیاوە خانەکانی جێگیرن کزبوونی تیان نییە دەماری چاوی سست نییە ئەوانە هەمووی نیشانەی باشن بۆ بینینی باش لە ناو نەخۆشخانەی شەهید ئاسۆم کە لە سلێمانی ناسراوە بە نەخۆشخانەی چاوەکە لەگەڵ دکتۆر بەختیار سپۆری نەخۆشیەکان و نەشتەرگەری چاو هەروەها مامۆستای زانکۆی سلێمانی لە کۆلێژی پزیشکی باس لە ڕێگاکانی خۆپاراستن لە نەخۆشیەکانی چاو دەکەین کاک دکتۆر سپاس بۆ ئامادەبوونت
دكتور سباز بو ايوش بخير سلامت بي سرتا امانه بزانين ايام بس لبينين شيا ياخد استكاني بينين شيا وهروها دابزيني تشاو وقدل كزبوني تشاو شن استو ليفلي هيا بله سرتا بينين اما رنگ بينين مان هيا ومودای بينين مان هيا كپانتاي بينينا وتيجي بينين مان هيا كگرنگ ترينيان تيجي بينينا بودور يعني موكو هرميك وايا لوت كي تيجي بينينا واته لسنتر ايما دور زور جوانا بينين قراغاكاني كمتر ابينين بلام سودي هيا بونمونا بو سايقي لي خورين كاتو سيري ام لولا كي سيري دورا كي لم لولا شو هندك شتبيني هندك نخوشي هي تأثير لبانتاي بينينا كا لم لولا كا هندك بيني جوانا وهندك نخوشيش هي تأثير لتيجي بينينا كا كبي الان فيجوال اكيويتي كا فيجوال اكيويتي باشترين بينينا ويكا تشاوكا تقريبا شاش لسر شاش بي شاش لسر نو يا شاش لسر بيوستا شاش لسر شاش بيو هايبر اكيوتيش هي لشاش لسر شاش باشترا ما بس توي لدوري شاش متروا حرف بشوكا كان بتواني ببيني او كاتب يدو تري شاش لسر شاش او كاتب يدو تري بينيني اسايو شاش لسر شاش كا سبارات اوي كا برسيارت كرد كزي بينين اگر لما كم تربو بيو تري كم بينين كزي بينين اماش كان هو كاريكي هي بو نمونه هي كم بينين يكي كما يان مامناوندا يان زورا بونمونا اگر شش لسر شست و شش لسر سی و شش بی یعنی لا حرف لا چارتکه اگر بکری دوائی پیشانی بن بس حرفکی سر و یعنی دوانا که ببینی اما پیوتره سیویر لو ویژن یعنی بینی نکی زور کما بونمونا اگر تنیا بینی نی پنجا ببینی لدوری سی متر و او کاتا پیوتره نابینایی او پیوتر نابینایی زور باش و تا بشوی که گشتی اما استکانی کزبونی چاو بون بله بکردی زور باش اگر پی من بلی او نخوش باوانی زیادتر اوانه من مبسته که لپیری دا سر حالا دنو زیاده بن که دبنه هوی بتواوی لدزدانی بینین و تا وگ لزانستی پیزیشکی پیوتری most common causes of blindness اوی که او کارانی ابنه هوی کوربون بتواوتی پی من بلی و باوترین یان کامانن رخراوی تندرستی جهانی برنامه های لسر او بابتا و یکی اول برنامه کانشی اویالا ویژن 2020 یعنی چندین سال لما و برپلانی اوی دانابو که ام ها کار سرکیانی نبینایی لدنیا چین و لسالی 2020 که سال کتر چار سریب که بلان براسی تا استش امانه ها کاری زور سرکین لدنیا دا اتوانی پولن بکری با چند بشک لهمو جهان باوترین یعن چین ولاتا developing countries يعني يعني قشة صندونين هو كاركان توزك فرقي هي لو ولاتاني كقشة صندون بنمونا اويس بي يكم هو كار لهمو دنيا وهروها لو ولاتا كم قشة كردو كانا بو چونك نخوش درنك ترچار سريكا بلام لو ولاتا بيش كوتو كانا لانا اويس بي زو ترچار سر بكري لبري تأميني صحيحة لبرای او یکم هوکار نیه لبی هوکار کانی تر آیی روشن دعوازینی شبکی چا و ببونی نخوشی شکر و یکی اگلوانه که بزرگی لپ تنیا لپی راهه age related macular degeneration سنتری شبکی چا و توشی داخورانه بی لگال تمنه لدوای شصت و پنج جوا آبانه هوکاری سرکین کل همون دنیاهه و هر وقت را خواهم که اس خوش بختان لولاتی خواهم زور کما پیشتر هبو چاره سر کرده، اما نه هوکاری زور سرکین. وقتی ام هوکارانه باشه وی که گشتی ل همو دنیا هوکاری کوربون ل دزدانی چاون. وقت باست که لولاتی که بولاتی که دیگر رنگ بگوره کامیان باوترینه. آوی که ای و زیادتر تبینی تان کرد به کاکتور ل کردستان لیره یا خود اگر سلیمانی بنم نور بگیرن کام هوکارانه ان زیادتر باونو ام نخوشان زورن. بله. اما بابلن توجینه و من هیل سر و بابتانه و آوی رش و آوی سپی ها کاری سرکین آوی رش زور جال لبروی زور آوی سپی و هندگ لنا خوش کنی آوی رش لبروی آزاری نیا و لبروی بره بره دعا بازه و لبروی زور جار هر دو چاوکه و کیک نیا نخوش که و هسته که چاوی کم باشتره اما انتوزه کمتره و زور جار بینی نکه اگه تا استه که دوانه چند متر یک ببینی بلا هم نخوش که آله باشم خراب نیم لبروی روش با روش کمتر دعوازی و زور هستی پیه نکردو به طبیعتی آنی که لدر و اجین و آنی که بابلین پیشه یکی کاریگری یعنی نیه که زور پیویستی هم ببینیم بی زور باش که زور بشوی که گشتی من که گنجم ایستا
بدڵنیایە وازانم لە دوای تەمەنی 40 ساڵی یا بەرەو سەرتر بۆ 60 کۆمەڵێک گرفتی چاوم بۆ دروستە بێ. لەگەڵ پیدیدا وەک باسمان کرد چاودا ئابەزێ و کۆمەڵێک گرفتی بۆ دروستە بێ. بەڵام ئایا ئێمەی گەنج لە ئێستاوە چیمان لەسەرەوە چی بکەین بە خۆپاراستن لەو حاڵەتانی کە ئەگەری هەیە تووشمان ببێ، نەک هەر تەنها و نەخۆشیانی تایبەتە بە پیری. بە شێوەیەکی گشتی ئەگەر پێمان بڵێ پاراستنی چاو ئەگەر ڕێنماییمان پێ بدەی چۆن چای خۆمان بپارێزین تاوەکو هیچ نەبێت درەنگتر تووشی ئەو گرفتانە ببێ یاخود کەمتر تووشی ببێ بە شێوەیەکی تەندروستتر چاومان پەروەردە بکەین. سەرەتا من قۆناغی مناڵی بە کاریگەرترین قۆناغ خەزانم کە لەوێ تۆ ئەتوانی هەموو شتەکان دەست پێ بکەی. وەک چۆن ئەتوانی با بڵێن بنیادنانی خێزان لەسەر ئەساسێکی باش دروست بکەی؟ یەکێک لەوانە کە نەخۆشیە با بڵێن زگماکیەکان لەو کەسانەیە ڕوادا کە زەواج لە کەسی زۆر نزیکی خۆیانەکەن، لەگەڵ کەسی خزمی نزیک، کەسی نزیک و ئامۆزا و خاڵۆزا و ئەوانە، مەسەلەن بۆ نمونە نەخۆشی شەوکوێری یەکێکە لەو نەخۆشیانەی لەوانەیە ئەو خێزانانە پیانەوە گیرۆدە ببن و دوای چارەسەریشی نییە. لەبەرەوە ئەمە یەکێک لە خاڵەکانە. خاڵێکی تر ئەوەیە دووگیان بپارێزرێت لە هەندێک دەرمان و ئەشعاع و هەروەها هەندێک نەخۆشی تر کە بزانێ لە ینی هەندێک ینی خۆراکی باش مەسەرەن بۆ گەشەی مناڵەکە بۆ گەشەی ئەوە پێویستە، و هەندێک نەخۆشی تر وەکو تۆکسۆپلازمۆسس هەندێک ئیلتیهابات هەندێک شت لەوە لەو کاتە چارەسەر بکرێت چونکە لەوانەیەوەش بێتە هۆی کوێری یەتەوە سەر لەگەڵ لەدایک بوونا. پێویستە چاودێری مناڵەکە بکرێ، چاودێری چاوی مناڵەکە بکرێ. ئەگەر ئەو ئافرەتە هەوکردنی گۆندامی زاوزەی هەبێ و مناڵەکەش بە ئاسایی ببێ لەوانەیە ئەو نەخۆشیە بگوازرێتەوە بۆ چاوی، پێویستە مەڵهەمی چاو بەکار بهێنرێ. ئەو مناڵانەی لە حومانگ لەدایکە بن و لە ژێر ئۆکسجین دارێن لەوانەیە تووشی تۆڕی چاویاندا بەزێ. پاشتر من ڕێنماییم بۆ دایکانە باوکانەوەیە ئەگەر هەستیان کرد مناڵەکەیان چاوێکی لە چاوێکی تر ئاسایی، یەکێکیان گەورەتر یەکێکیان بچووکترە، هەر شتێکی نائاسایی کە ئەو دوو ئۆرگانە پێویستە وەکو یەک بن. ئەگەر وەکو یەک نەبن کەواتە شتێکی نائاسایی هەیە، پێویستە بە زووترین کار سەردانی پزیشک بکەن. بۆ نمونە بیلبیلی چاو با بڵێن وەکو چۆنەڵێ چاوی پشیلە لیوکۆکۆریا کاتس، یعنی مەسەلەن چاوێکی سپی ئەنوێنێ چاوێکی تری یان خێلی ئەبینێ لە مناڵەکە، یان ئەگەر لە خێزانەکە هەندێک نەخۆشی هەیە زوو سەردان بکە باشە. ئەمە ئەگەر دوایی کە مەسەلەن ئەمە فەحسێکە پێویستە و فەحسە بکرێ و هەروەها هەموو ناڵێک پێش مەکتەب پێش قوتابخانە ئەبێ فەحسی بینینی بۆ بکرێ، ئەبێ پزیشک ببینێ. گرنگی خۆراک و خۆراکی سروشتی و خۆراکی ئۆرگانیک زۆر گرنگە. کاک زۆر، ئایا خۆراکیش دەوری هەیە لەسەر پاراستن لە نەخۆشیەکانی چاواتە؟ ئەگەر خۆراکی تەندروست لایف ستایلێکی تەندروست بمان پارێزێ لە هەندێک نەخۆشی چاو؟ بەدڵنیاییەوە کاریگەری هەیە خۆراکەکان ئەگەر ئۆرگانیک بن، ئەگەر مادەکانیان تایە. بۆ نمونە میوەکان، مادەکان، زایەکانیان تایە، سەوزەکان، ڤیتامینەکانیان تایە و هەروەها خۆراکی سروشتی ئەو خۆراکانەی مەسەلەن دژە ئۆکسان ئەمانە دەرکەوتۆ لەوانەیە کاریگەری هەیە بۆ ئەوەی ئەو کەسانە درەنگتر تووشی نەخۆشیەکانی چاوبن. جگەرەکێشان دەرکەوتۆ کە زۆربەی نەخۆشیەکان زیاکە، بۆ نمونە بۆ ئاوی ڕەش، بۆ وشکی چاو، ئەوانی کە لە تەمەنیان زیاکە معرەزن بۆ وشکی چاو، بۆ ئاوی ڕەش، بۆ ئاوی سپی، بۆ دابەزینی شەبەکەی چاو وەکو باسمان کرد تۆڕی چاوەکەی دابەزێ، ئەیج ڕیلێتێد ماکیلۆ دیجەنەرێشن. ئەمانە دەرکەوتووە یەکێک لەوانە وەکووتمان خۆراکە خاڵێکی گرنگ لەبەرکردنی چاویلکەی هەتاویەکە پرۆتێکشنەکەی مەزبوط بێ، واتە نەیەڵە هیچ تشکێکی سەر و بەنەوشەی بگاتە چاو کە پێی ئەڵێن UV400، یعنی ئەوەی لە خوار 400 بێ ئەیگێڕێتەوە. ئەم چاویلکانە پێویستە بە جیهازی تایبەت فەحس بکرێن بۆ ئەوەی بزانە UV-ەکەی 400 یان نا، و ئەو تیشکانەی شەرت نییە لە خۆرەوەیت، زۆر جار ناڕاستەوە خۆ لە خۆرەوەیە، زۆر جار تیشکی خۆرەکە ئەیا لە سەیارەکان، ئایا لە باڵاخانە شوشەییەکان، ئەگەڕێتەوە بۆ چاوی ئێمە کاریگەری دروستەکە. ئەو کاریگەریانە چین بۆ نمونە زیاکردنی گۆشتی زیا، گۆشتی زیای چاو، وشکی چاو، گلێنەی چاو تێک بدا بۆ داهاتوو،
و هروها آیو سپی که درکوت و آیو سپی ل شونا تروپیکال کانه زیادتره. یعنی ل نوچه استیوایی و گرم کانه آیو سپی ل معنای زیادتره که دیاره و کاری تیشکی خوره. زور باشه کاکتور. بابتی که یعنی زور بلاوه ل سردمی استایب اسکری ایش آلودبونی منالان و گنجان بتابتی منالان بیاری الکترونی کانه. زور جار لم امرن بایمان جولی ابکا خرابه من الان باشی و آلودی ماد یاری الکترونی کن ببن نکتن حالا برش ولی برزور هو کاری دیکه بلام اوی کپیوندی به جناب تو هی آیا خرابی کنی یاری الکترونی کن و بر دوام دانانی چاول سر شاشه کی بچوک چه موبایل بیا خود کامپیوتر زیانی تندروستی هی آیا لذا هاتوی اگر هی من الان زودتر چاوی توش گرفتی تندروستی ببن وکو کاریگری بدال نیایی ولی آنها خلق زورتر بس کاریگری کنی چاو بترسی لی کاریگری کنی تر لسر شخصیتی او کسای لسر مشکی لسر گشی او منعلا لسر او زور زور زیادتره لکاریگری کنی لچاو بذار بذار چاو وشک بونه وی چاو هو کاری کی سرکی که بونه من رشینی چاو اکسیژن تنیا ل فرمسک واره کری که تو فرمسک که وشک بیه تو اکسیژنی بونه بونه چه وقتی اما اگر تو زیگ اکسیژن ما بونه چه لونه بمرین او گلینه چایش پیوستی با اکسیژن هست پیوستی با دائم تربه او منالانا لچکاتی آسایی ایما خلکه که بیز جار چاو ما نتروکینی بس در کوتو اوانی که سیری شاشا الکترونی کانکن تنیا حو جار چاو نتروکینن بگره من تیبینی هندگ منالم کردو که سیره که زور کم تریش لانه چاوی بتروکینه بطایبتی او یاری ویدیو یکان ویدیو گیم و آنها که ترکیزی زوره که اکشن و حرکه و روناکی کی زوره یا بچه و زور مشکی مشغوله که وایلی که بردام ترکیز که لسر و کاریگری سرکی و شبونی چه و کاریگری کانی تریشی او تیشکانه تیشکی زیان بخشی تیایا لوانی راست خو کاریگری که در نکه بس به دنیایی و دواتر کاریگری کانی در که و وکو آلو دبونی کی شیلیت او کسانه بردام با چند ساعتی کی زور او شتانه بکارینن لبره و کاریگری خراب درست کال دهد و تیکی ترمان هی درباره هر درباره کزی چاو درباره چاوی کو کزی چاو زور کس هی که علی چاوی کزی یا چا عینی چاوی کلی چاو علی من حزم لچاوی کنیه یعنی پیم نخوش یعنی من علی کم تعلیقی لین لمکتب مثلا توانجی لین علی چاوی که بکارینن لبره و هولین چاوی که بکارینن پیم سیر اما چای ولکش تکی زور بسوده و هیچ خرابی کی نیه و چای من علاقه زور رایت و هنی کس هیا که چای ولکی یک علی بوشش مانگ بکاری بینه دعای نه تو آن سر بعد تو چای ولکه کلا با علی و دکتر تو بوشش مانگ و تم نه خراب بی نه خیر او چای ولکه اگر خرابش بی زور لوا باشتره که هیچی لچاو نبی باید پیوسته حتی سر دعای دکتر کاتا و او چای ولکه نی لچاو بی و پیوسته پشکینی نکن لگل خواب با هنی کس هیا رای خویا گوره چه بالای دکتر کیتر، الان منم فحص نبم با او فحص کیتر مباب کاتو. لراسی تو او فحص بی با او باشتره، ولی او باید درک کنه که تو ام چای کیله چه آب و آیا کیشی هب و آیا کیشی نب و. بو برای او کردنی گشی استایل لگل پیش ویا. و هر و هم زور بالا ما گرنگ من علانش فر بکرین. در بجاره برای وردی هر دو چایان کن، هر دو بینی نی هر دو چایان کن. من نخوش هاتو بولم تمنی سرو 25 سال بو و چاوی کی تازور کز بو با پی پشکنی نکم با من درکو تو امال منالی و چاوی کزا بلا هم بنمونه بصدفه چاوی کی داخل یعنی هم چاوی توشی ناراحت یک بو اینجا سیرکا و چاوی تری نبینه یعنی لجیان اشتی کی وای نکردو و چاوی کی چاوی کی داب خاط سیرکا بزنه هر دو چاوی اوکو یک یعنی نه اما لمنالی و چاوی کز بو یعنی نخوشی کی هبو بلا هم چاره سری نکردو لبرو اگر لمن علیا نخوش کن چاره سر بکرین توشی تمالی چاو نبود. لکوتای برنامه کدای هیوادارین ایوی حالاتی توانی بیتان زنیانی دروز دور بگرن سوارت بگرفت و نخوش کنی چاو لکاتی پیدا. وقت پزیشک برای زکان باسیان کرد خو پرستنی چاو پرستنی نخوش کن. هل من دالیا و دست بیاد کات. هل من دالیا و من دالا کان رابه هنین. اش رجایک چرایان بپارزن یا خود خراب بکاری نیهن. هر وها پاشان که تمن زیاد کات و دبین گنج.
خمانو پاریزین لو نخوش دریش خیانانی که رنگ کاری کار بکنه سرچاو وک نخوش کانی برزپستانی خوین یا خود نخوشی شکره هر وها گرنگی بدین با پشکنینی چاو لکاتی پیویز دار چون که دلنیا بن پشکنینی پیش وقت نک هر بو نخوشی کانی چاو بزور نخوشی دی که دمان پارزید لوی که نخوشی که بگات آستو انجامه که خراب کنه توانین زال ببین بسری دار بای پیویز لکاتی پیویز دار گرنگی بدین با پشکنینی چاو سردانی کردنی پزیشکی بسپاری چاو تاوکو اگر چاو من گرفته که هبو زودتر پی بزنین چار سری بور بگریم هر وها که تمن من زیادتر برو پیری دچه به همان شیوه لگل کنترل کدنی نخوش دریش خیانه کن گرنگی بدین باو چهار سر و رین میانی که پزیش کپس پارا کن بایان دا نوین سبارد بچاو اگر چاویل کد با نوسراوا نو فراموشی بقی اگر پید و تراوا دوای چند مانگی که دیکا دوای ساله که دیکا پیویست بیتاوا با پشکنینی دا هاتو تاو کو بزاین آیا چاویل کد با کلگ ماوا بردوان بید یا خود پیویست چاویل کد درجه که بگوری گرنگی بدین با سردانی کردن پزشکی سپورت تا وقتی شوی که تندروس چاو مان بپارزین تا برنامه که دیگه تندروسی بخواتان سپرین خواتان لگل هیوادارین همیشه تندروس بن. برنامه تندرستی با سپانسری نخوشخانه بخشین.